دکتۆر خەندە یوسفم لەگەڵە سپۆری نەخۆشیەکانی پێستە باسی ئەم گەرمایە کەین و بزانکاریگەری چیە لەسەر پێست دکتۆرە بەخێر بێت و سەرەتا پێم بڵێ تیشکی خۆر باشە یاخود خراپە چکە ئێمە وەکو پزیشکان بەگشتی ئەڵێ نەبێ ڤیتامین دی وەربگیرێ لە ڕێ تیشکی خۆرەوە بەڵام دکتۆری پێستەم ئینشاڵە خۆتان پارێزن چی بکەن خەڵک لەم بینە بەڕاستی تشکی خۆر ئەکیت ئیستفادەی خۆی هەیە سەرچاوی سەرەکی دروستبوونی ڤیتامین دی لە تشکی خۆرەوەیە بەس بۆ مانایی نا کە ئێمە هەموو ڕۆژێک پێویستمانە چەند سەعاتێک خۆمان بینە بەرخۆر تا بڕێکی پێویست لە ڤیتامین دی وەرگرین و کاتەکەشی ئەگۆڕێت چونکە بەڵێ ئیستفادەی هەیە تشکی خۆر بۆ وەرگرتنی ڤیتامین دی بەڵام بەتایبەتی لە وەرزی هاوینە زۆر بەرکەوتنی تشکی خۆر زیانێکی زۆری هەیە بەتایبەتی لەو کەسانەی کە پێستیان سپیە لەبەر ئەوەی سەنبێرن و تا سووتان بەخۆر کە چەند جارێک دووبارە بێتەوە ڕیسکی گۆڕینی هەیە بۆ شێرپەنجەی پێست چۆن وا بکەین بڕی ڤیتامین دی پێویست وەربگرین و لە هەمان کاتیشا پێستمان زیانی پێنەکەوێت ئەبێ کاتەکەی دیاری بکرێت چونکە ئەو کاتەی کە خۆر زۆر خراپە بۆ پێست لە دەی بەیانی تا چواری ئاسرا لەبەرەوە باشترە لە بەیانیەکی زووە ئەو بڕە پێویستەی ڤیتامین دی وەرگرین خۆمان بینە بەرخۆر ئەویش بۆ ماوەی چارەکێک ٢٠ دەقەیەک لە سەعات شەشە بۆ حەوتە ئەتوانین پشتمان لە هەتاوەکە بێ و زیاتر دەمچاومان بەرینەکەوێ و کاتا توانین بڕێکی پێویست لە ڤیتامین دی وەرگرین بەڵێ پێستی دەموچاو و پێستی پشت و ئەوانە هەمان کاریگەریان لەسەر دروستە بێ بە بەرکەوتنی تیشکی خۆری یاخود پێستی دەموچاو زۆر ناسکترە پێستی دەموچاو زۆر ناسکترە بە حکمی ئەوەی کە زۆر زیاتر لە دەرەوەی و دانەپۆشراوە دائیمەن بڕێکی زۆر لە تیشکە زیانبەخشەکانی بەرئەکەوێت بۆیە زیانەکانی خۆر بە زۆری لە پێستی دەموچاوە دەرەکەوێت دکتۆرە پەڵەی پێست بەهۆی تیشکی خۆرەوە کەی دروستە بێ واتە بە ڕۆژێک مانەوە لەبەر هەتاو یاخود بە ڕۆژانە بەردەوام دووبارە بوونی ئەم حاڵەتە یاخود ناشێتەنە بە چەند کاتژمێرێکی کەم یەکسەر ئەو پەڵەی دروست بێت ئەکید نەخێر یعنی ئەمە چەند جارێک خۆیانە بەرخۆر یان بەرکەوتنی تیشکی خۆری بەردەوام ئیشکردن لە بەرخۆرە ئەوانە ئەبێتە هۆی دروستبوونی پەڵەکە تەنە بە بەرکەوتنی دوو بەرکەوتن سێ بەرکەوتن پەڵە دروست نابێت سەنبێرن دروست دەبێت واتە سووتان دروست ئەبێت لەوانەیە بە یەک جار بەرکەوتن ئەوە دروست بێت بەڵام پەڵە ئەکیومەلێتڤ دۆزە بێت دۆزێکی زۆری لەو تیشکە زیانبەخشەکان ئەڵتراڤایۆلێت لایتەکان وەرگرت بێت و ئینجا ئەبێت بە هۆی دروستبوونی پەڵە باسی ئەو سووتانەی بەرخۆر بکەین بەهۆی چوونە دەرەوە بێ سەیران بێ یاخود هەرچێشتر کاتێکەوە دروستە بێ پێویستی بە چارەسەر یاخود تەنها دوورکەوتنەوە لە تیشکی خۆر بۆ ماوەی گوردەوردە و پێستە چاگەکاتەوە لە هاوینا تەبعان سووتان بەخۆر زۆرە لەبەر ئەوەی بە حکمی ئەوەی خەڵک ئەچێ بۆ سەیران ئەچێت بۆ پوڵ لە جاری وایە لە مەزبەحی کراوە مەلە ئەکرێت یان ئیشکردن ماوەیەکی زۆر لەبەر خۆر کە بوو بە سووتان لەبەر خۆر بەڵێ پێویست ئەکا چەند شتێک هەیە لە ماڵەوە بیکە ئەگەر زۆرتر بوو سووتانەکە پێویست ئەکا چەند کرێماتێ بنووسرێت کە دکتۆری پێست بینووسێت ئەوانی کە ئەسووتێن چی بکەن ئەبێت بە بۆ کەمکردنەوەی ئەو ئازاری سووتاندنا بە ئاوێکی فێنک چەند جارێک خۆیان بشۆن هەروەها بەکارهێنانی ئەو کرێمانی کە سوزینگ ئیفێکتیان هەیە واتە سارکردنەوەی پێست بۆ نمونە وەکو ئەلۆڤێرای تیابێت و بەکارهێنانی شێدارکەرەوە لەبەر ئەوەی ئەو خۆرەوای کردووە بارێری پێست ئەو حاجزەی کە هەمانە پێستمان ئەپارێزێت زیانی زۆری بەرکەوتووە بۆیە بە بەکارهێنانی شێدارکەرەوە و ئەکین ئەو بارێرە باشتر بێت هەندێ جار وا پێویست ئەکا لە بڕۆی ئینفلامەیشنێکی زۆر دروست بووە سووربوونەوە ئازارێکی زۆر دروست بووە هەندێ دەرمان وەرگرێت وەکو ئەسپرین و ئایبۆپرۆفین کە ئەو ئینفلامەیشنە کەمەکاتەوە و هەندێ جار ئەبێت بە بڵق کە بوو بە بڵق یعنی ئەمە دەرەجە دووی سووتاویە پێویست ئەکا وەکو سووتاوی تەعاملی لەگەڵا بکرێت لە ژێر چاودێری پزیشکە هەندێ جار کرێماتی ستیرۆید بەکارهێنرە بەس ئەکید باشترە لە ژێر چاودێری پزیشکی سپۆری
پێست بەکار بێنێت. دەست خۆش. دکتۆرە، ئەمە بچمە سەر سۆشیاڵ میدیا. بێگومان ئێستا ڕاستەوخۆ لەڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، بەتایبەت لە تۆڕە کۆمەڵایەتی فەیسبووک، ئەو بەڕێزانەی کە ئێستا بینەرمان دەتوانن پرسیارەکانی خۆتان بنووسن، و ئێمەش ئەیگەیەنین بە پزیشکی پێست دکتۆرە خەندە. و لە هەمان کاتیشا بۆ ئەوەی کە زانیاریتان هەبێ بەڕێزتان، ئێمە تەوەڕەکەمان لەسەر کاریگەریەکانی تیشکی خۆرە و لەگەڵ دروستبوونی پەڵی پێست. دکتۆرە، پێم بڵێ بەدەر لە تیشکی خۆر چی هۆکارە بۆ دروستبوونی پەڵە؟ هۆکاری سەرەکی تیشکی خۆرە و هۆکاری تر لە کاتی تێکچوونی هۆرمۆنە. بۆ نمونە لە کاتی دووگیانیدا پەڵە زۆر دروست ئەبێت، خواردنی هەندێک دەرمان ئەبێت هۆی دروستبوونی پەڵە، بەرکەوتنی خۆر و گەڵا فایتۆ فۆتۆ دەرمەتایت سی پێ ئەوترێ، هەندێک جار ئەو پەڵە بەجێ ئەهێڵێت، هەروەها کەمی ئاسن، هەندێک جار کەمی ئاسنیش ئەبێتە هۆی دروستبوونی پەڵە. باشە، چ جۆرە پەڵەیەک پێویستی بە چارەسەر و بینینی پزیشکی پێستە یاخود هەموو جۆرەکان پێویستە؟ هەموو جۆرەکانی پەڵە پێویستیان پێیەتی، بۆ چونکە خۆی سێ جۆر پەڵە هەیە، واتە سوپەرفیشیەڵ و میکس و دیپ، یعنی ئەوەی لە طبەقی سەرەوەیە یان طبەقی زۆر قوڵیان تێکەڵە لە هەردووکی. تۆ ئەگەر ئەو پەڵەیەت هەبێ کە لە طبەقی سەرەوەیە، بۆ ماوەی زیاتر لە ساڵێک ئیهمال بکرێت تۆختە بێتەوە و ئەکرێ دابەزێ بۆ طبەقە قوڵەکان، هەتا لە طبەقی سەرەوە بێت چارەسەرەکەی ئاسانترە و باشترە بە کرێمات چارەسەرەکرێ، بەڵام کە قوڵ بۆ پەڵەکە تۆزە چارەسەرەکەی زەحمەتە، بۆیە باشتر وایە لە هەموو کاتەکانە چارەسەری بۆ وەربگیرێت. ئێستا کە باسی پەڵە کرێ، یەکسەر باسی لەیزەرە کرێت، ئەوەیە کە خەڵک تێنەگەیشتووە لە بابەتەکە و بۆ حاڵەتی زۆر تایبەت بەکارێ یاخودنا. بەڵێ، بزەبێت، یعنی نەخۆشمان زۆر هەیە، یەکسەر کەیەت ئەڵێ من حەزەکەم یەکسەر لەیزەرم بۆ بکەی. لەیزەر بۆ هەموو حاڵەتەکان نابێ بەڕاستی، لە بەعزی حاڵەتا لە زۆربەی حاڵەتەکانە خاستن لێرە، یعنی ئێمە لە شەرقی ئەوسەتا پێستەکانمان بە زۆری پێستی بە پێی فیتس پاتریک تایپی چوارە، یان لە بینی سێ و چوارە، ئەم پێستانەی کە ئەسمەرن لەیزەر بۆیان باش نیە، لەوانەیە کێشەکە زیاتر قوڵکاتەوە. بینی ویشمانە ئەوانە کە پەڵەیان هەیە لەیزەریان کردووە، پەڵەکەیان تۆختر بۆتەوە، زیاتر بۆ PIH یعنی پۆز ئینفلاماتەری هایپەر پیگمنتیشن. لەبەرەوە لەیزەر لە زۆربەی حاڵەتەکانە چارەسەری کێشەکە ناکات، واتە دەتوانێت بە دەرمان و بە کرێمی زۆر سادە دەست بێت. باشە، یەکێک لە پرسیارەکان باسی دژەخۆرەکە، ئەڵێ سوودی هەیە یاخود بۆ چەند ماوە سوودی هەیە کە تۆ دژە بەرخۆر تا چەند دەتوانین پشت بەوە بەسی کە دژەخۆرت بەکارێنا؟ بە دڵنیاییەوە دژەخۆر یەکێکە لە شتە زۆر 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 ئەساسیەکان کە پارێزگاری پێستمانەکە بە شێوەیەکی گشتی بەبێ بڵین وەرزی هاوینە لە هەموو وەرزەکانە، چونکە تیشکە زیانبەخشەکان، تیشکی سەرە و بنوشەیی تەنانەت لە ڕۆژی هەوری و باران و بەفریشتا هەیە، سوودێکی زۆری هەیە. ئەتپارێزیت لە پیربوونی پێشوەختەی پێست، لەبەر ئەوەی لە سەیە نەوەی پیربوون دەرکەوتنی نیشانەکانی پیربوون لەسەر پێست ئەگەڕێتەوە بۆ تیشکی خۆر. هەروەها وەکو ئاماژەم پێکرد، زۆربەی جۆرەکانی شێرپەنجەی پێست ئەگەڕێتەوە بۆ زیانەکانی تیشکی خۆر کە ئەبێتە هۆی گۆڕینی DNA خانەکان. بە دڵنیاییەوە سوودی هەیە، و هەموو دژەخۆرێک تەنها دوو کاتژمێر ئیش ئەکا، بەتایبەتی بۆ ئەو کەسانی کە لە دەر، بەتایبەتی بۆ ئەو کەسانی ئارەق ەکەنەوە، بەتایبەتی ئەو کەسانی کە لە بەرهەتاو ئیشەکەن. واتە بەڵێ، زۆر شتی تیجاری هەیە لە دژەخۆرەکانە، لە نووسیوە 24 ساعت، لە نووسیوە 12 ساعت، علمیەن شتیوە نییە، بوونی نییە، تەنها دوو کاتژمێر ئیشەکە. پرسیارێک چرا لە دژەخۆر و ئەوانەی ئەساسی تایە بە یەکەوە بەڵێ، فکرێکی تۆزێک غەڵەت هەیە لەسەر ئەوەی دژەخۆر ئەگەر ئەساسی تیابێ باش نییە، خۆی ئەوە هەر دژەخۆرێ لەی نووسرابێت تنتت واتە ڕەنگێکی تایە، ئەمە باشترە، زۆر باشترە بۆ ئەو کەسانی کە پێستیان معەڕەزە بۆ پەڵە یاخود پەڵەیان هەیە، بۆ لەبەر ئەو تنتتە پارتیکلێکی تایە کە بێجگەلەوەی ئەمان پارێزێ لە تیشکی خۆر، ئەمان پارێزێت لە ڤیزیبڵ لایت، و لەبەر ئەوەی ڕیسەرچەکان دەریان خستووە کە ڤیزیبڵ لایت واتە ڕووناکی بینراویش یەکێکە لە سەبەبەکانی دروستبوونی پەڵە. لەبەر ئەوە باشترە خانمان لەبەر دوو سەبەب
دکتۆر ئاواد باشترە خانمان ئەو جەخۆرە بەکاربهێنن کە لێی نووسراوە تنتت یان ڕەنگی هەیە. یەک لەبەر ئەوەی کە لە هاوینە چوری پێست زۆر زۆر زیائەکە ئەوانەی کە زیبکەیان هەیە تووشی برێک ئاوتە بنیعنی زیبکەیەکی زۆریان بۆ دەرەچێ و کە میکەپ زۆر بکەن ئەم مشکلەکە گەورەترە بێ. بۆیە باشتر وایە فاوندیشنی قورس بەکار نەهێنن ئەو جەخۆرانن بەکار بهێنن کە لێی نووسراوە تنتت. هەم زیاتر ئەیان پارێزێت و لە ڕووناکی بینراو ئەیان پارێزێت و پێستیشان زۆر هیلاگ ناکات. زۆر باشە. دکتۆرە، پرسیارێکترا تۆ گەنجە کاڵێ قۆناغی شەشی ئامادە یەواتە دوانزە وەڵێ بەهۆی قەلەقی و سترێسەوە هەستەکات زیبکەی زۆر لێ دروستە بێ. هۆکاری قەلەقی بەجددی ئەوەندە زیبکە دروستەکە یاخود ڕەنگە گرفتێش تری شەبێت یاخود تەمەنەکەی واهی تەمەنەکەی قەلەقی وەرزەکەش یەکێک لەو نەخۆشیانەی کە زۆر زۆر خراپتر ئەبێت لە وەرزی گەرما و هاوینە زیبکە هەروەها قەلەقیش. بۆچی قەلەقی؟ قەلەقی هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرزەکاتەوە. کۆرتیزۆڵی ژوا ئەکا دیسانەوە سەبەشێزگلاندەکان واتە چوری ڕژێنەکان زیاتر چالاک بن و زیاتر چوری دەربن و زیبکە زۆرتر بێت. بەڵام ئەگەر بمن پرسیارەکە وابێت ئایا قەلەقی ئەبێتە هۆی دروستبوونی زیبکە؟ نەخێر، قەلەقی ئەبێتە هۆی زیاتربوونی زیبکە لەو کەسانی کە خۆیان ئۆڕەدی زیبکەیان هەیە. باشە. پرسیارێکتر هاتووە لەسەر ئەوەی کە باست کرد پشت بکەنە خۆرەکە لە کاتی بەرکەوتنی خۆر بۆ سوود وەرگرتن. بەزەم باسی جلەکان یاڵێ چ جۆرە جلێکی لە بەرابەیە ئاسڵەن هەر نابێت لە بەرتان. بەڵە، خۆی باشترە لە بەرتانە بێ لەبەر ئەوە یەکێک لەو ئامرازانی ئەمان پارێزێ زیاتر لە تیشکی خۆر بێجگە لە دژەخۆر کە دایم تەکیدی لێ ئەکەینەوە جلوبەرگە کە زیاتر پرۆتێکشنت ئەکا لە خۆر لەبەرەوە باشترە بزەبت جل بەر نەبێ یانی لەسەر بان بێ لە حوشە لە شوێنێکا بێت بتوانێت لە بەریانانە بێت یان فانیلەیەک بێت کە شان و ملو ئەو شتانەیان بدەرەوە بێت. زۆر باشە. کەسێک پرسیاری کرد وەڵێ تەمەنم 53 ساڵە، هەمان ئەو دژەخۆرانە بەکاربێنم کە بۆ خەڵکی یاسایی بەکارە یاخود نابە پێی تەمەنەکە گۆڕێت؟ تەنها مناڵی خوار 12 ساڵ جۆرێکی تر لە دژەخۆریان هەیە. لەسەر 12 ساڵەوە تەمەن هیچ جەخۆرەکان جیاناکاتەوە، تەنها جۆری پێستەکان دژەخۆرەکەت بۆ دیاریەکەت. دکتۆرە، دژەخۆر بەس لە دەم و چاو بیرێت یا لە هەر شوێنێکی خۆری بەرکەوێت؟ بەتایبەتی لە وەرزی هاوینە، چونکە جلی قۆڵ کورت و ئەوانە لەبەر ئەکرێت و مل زیاتر بەدەرەوەی لە زستانە زیاتر داپۆشراین. بۆیە زۆر زۆر زەرورە دژەخۆر لە دەم و چاو مل و دەست و تەنانەت قاچیش، چونکە زۆربەی جار ئەبینی کە پێڵاوی بەتاڵ لە پێ ئەکرێ، قاچ ئەبێ بە پەڵ و ئەبێ بە دووڕن. لەبەرەوە باشترە لەو شوێنانی دەرکەوتە دژەخۆر بەکار بهێنرە و لەوانەیە بپرسن بڵێن ینی ئەم شتە کارێکی قورسە. ئێستا دژەخۆر هەیە بە سپری و بەکارهێنانی زۆر ئاسانە، چەند سپرەیەک دا ئەنیت و ئەشت پارێزێت بۆ لەش. باشە، با یەک پرسیاری تر بکەم. ئەڵێ چ کرێمێک بەکار بێنم بۆ ڕوونکردنەوەی پێست؟ نازانم مەبەستی ڕوونکردنەوەی پێست سپی بوونەوەی یاخود؟ بەڵێ، یەک شت ئەبێ بیزانین کە شتێک نییە بە ناوی سپیکردنەوەی پێست کە زۆربەی نەخۆشەکانی ئەڵێن کرێمێکمانەوەیان شتێکمان ئەوێت پێستمان سپیکاتەوە. ڕەنی پێستەکان چۆن دیاریکراوە؟ هەروە بپی فیتسپاتریک پێنج جۆری پێست هەیە، 1، 2، 3، 4، 5 و 6ش بڵێن. ئەوە تهدیدی کردووە کە میلانۆسایت لە منە چەنە لە تۆیە چەنەیە ڕەنی پێست وائمێنێتەوە. بەڵام چەند هۆکارێک هەن ئەبێتە هۆی ئەوەی کە پێست تاریکتر دەرکەوێ، هیلاکتر دەرکەوێ. بۆ نمونە هیلاکی زۆر، ئیشکردنی زۆر، نەخەوتن، ئیشکردن لەبەر خۆر، قەلەقی، بەڵێ، دەمچاڵ بێتاقەت ئەکایان و ئەکات تاریکتر دەرکەوێ. لەو کاتانەیە ئەتوانیت مجموعەیەک شت هەیە کە علمیەن بۆ ئەوە بەکارهێنرێت ڕوونکردنەوە، واتە ئەو خۆی نەک دەرەجێ لە پێستی سپیکاتەوە، نە بکێنێتەوە ئاستی جارانی. چکاڵە من جاران وانەبووم سە پێستم تاریکتر بووە. لە هەمووی باشتر و سیفتر و زانستیانەتر ئەو شتانن کە ئەنتی ئۆکسیدان بێن، بۆ نمونە سیرەمی ڤایتامین سی. بەڵێ، تەنها ئەوە
ئەجموعەیەك مادەش هەن کار ئەکەن لەسەر ڕوونکردنەوەی پێست بۆ نمونە ئاربیتینی تیابێ یاسینەمایدی تیابێ ئەوانە پێست ڕوون ئەکاتەوە بۆچی باسی هەندێک خواردنمان بۆ ناکەی کە بۆ پێست باشە ئەکید لە وەرزی هاوینە یەکێك لەو ڕێگانەی چۆن پێستمان بپارێزین لە وەرزی هاوین و گەرمایە دوورکەوتنەوە لەو خۆراکانەی شەکر و شیریان زۆر تیایە و شیریش بەڵێ لەبەر ئەوەی کە شیر زۆر زۆر ئەبێتە هۆی ئەوەی کە زیبکە زیاکات بەکارهێنانی ڕێژەیەکی زۆر چونکە وەرزی هاوین بەوە بەناوبانەکە میوە خۆشەکانی هەمووی تیایە ئەو میوانەش هەمووی ئەنتی ئۆکسیدەنتن اینجا ئەنتی ئۆکسیدەنت بەڵێ دژە ئۆکسێنن لەبەر ئەوە کە ئەو میوانە وەرئەگریت ئەم کاریگەریشی ئەبێ لەسەر تەندروستی بە شێوەیەکی گشتی و تەندروستی پێستیش بە تایبەتی لەبەر ئەوە میوەکان وەکو شوتی شلێک ئەوانی بە زۆری کاڵک بە زۆری ئاوی تیایە بە ڕێژێکی زۆر بەکاربهێنرێت ئەو تەبعاً ئەکید سوودێکی زۆری هەیە وەرزشکردن ڕبتی بە پێستەوە هەیە بە جوانی بهێڵێتەوە یاخود بە نمونە چەند کاتژمێر نووستن ئەم شتە زۆر سادانەی ڕۆژانە بەڵێ چ کاریگەریان هەیە نووستن ئەکید کاریگەری هەیە ئەوانی کە ئەیان بینیت کەم ئەنوون یان شەو زۆر درەنگەنون پێستیان هیلاک ئەبێ بەرچاویان ڕەشە بێتەوە نووستنێکی تەندروست کە بۆ نمونە لە دەی شەو بێ بۆ حوتی بەیانی زۆر زۆر باشە لەگەڵ وەرزشکردن ئەکید وەرزشکردن سوودی زۆرە بۆ پێست چونکە وەرزشکردن سووری خوێن چالاک دەکاتەوە تا خوێنی سوور چالاک بێتەوە پێستیش گەشتر دەرەکەوە و باشتر ئەبێت بەس شتێک هەیە بۆ ئەوانەی کە وەرزش ئەکەن لە وەرزی هاوینە دائیمەن ئەڵێن زیبکەمان بۆ دەرچووە یان ئەو شتەی کە پێی ئەوترێ هیت ڕاش واتە گەرمەژنەوە بزانم پێی ئەوترێ چونکە لە کاتی وەرزشکردنە ئارەقێکی زۆر ئەکرێتەوە بە تایبەتی لە وەرزی هاوینە کونی لەی ئارەقەکان ئەگیرێت و لە شێوەی ئەو بڵقەوردە سورانەیا دەرەچێت یەکەم شت ئەگەر وەرزشی ئاوتدۆرەکەن واتە لە دەرەوە ئەیکەن ئەبێت لە کاتژمێر شەشی بەیانیا بڕۆنە دەرەوە ئەو وەرزشە بکەن هەروەها لە بەرنەکردنی ئەو جلانەی بۆ وەرزش لە بەرکێک کە زۆر تەسکە ئەمە زۆرتەسکە و بەڵێ لەبەر ئەوەی ڕێک سوێت دەکتەکان ئەگرێت و ئەبێتە ئەو گەرمەژنەیەی کە ئاماژەم پێکرد باشتر وایە جلێکی تەسک لە بەرنەکەن و محاولە بکەن لۆکە بێ هەروەها شاوەرکردن خۆشتن بە ئاوێکی فێنک نەک گەرم لە دوای وەرزشکردن و کاتێک کە خاولی بەکارئێن لە کاتی وەرزشە دەمچاویان پێی ئەسڕن ئەمە هەم زیبکە هەم ئەو بڵقانە زیا ئەکا لەبەر ئەوەی وا ئەکا هەم پۆرەکان بگیرێ هەم کونیرەی ئارەقەکان بگیرێ بۆیە باشترە کە ئەوە نەیسڕن پێی تەنها پادی بکەن ئاوا لەسەری دابنێن و دوای ڕاجەکەش شاوە بکەن کۆتا پرسیار کە گرفتی ڕەنگە نیوە زیاتری خەڵک بێ ڕەشبوونی بەرچاوە لە مناڵ لە گەورە لەوانە هەمووی بینن ئەمە خۆی بۆ خۆی نەخۆشی یاخود هەندێک لە خێزانیانە هەر ئەو ڕەنگە هەیە و هەندێکیان بە هیلاک و ماندوێتی و بە ئاوکەم خواردنەوە ئەوە دروست ڕەشبوونی ژێرچاو ئەتوانین پۆلێنی بکەین بۆ چەند جۆرێک دکتۆر گیان یەکێک لەوانە هۆکاری بۆ ماوەیە یعنی ئەیبینیت خۆی وایە دایکی و باوکی لە فامیلیەکە زۆربەیان بەرچاویان ڕەشە بەڕاستی ئەگەر بڵێم ئەمە چارەسەری ئاسانە چارەسەری ئاسان نیە بۆ ماوەیەکە بەڵێ لەبەر ئەوەی کە بۆ ماوەیە جۆرێکی تریان ئەگەڕێتەوە بۆ ئیرهاق بوون و نەنووستن و زۆر سەیرکردنی تەلەڤیزۆن و زۆر سەیرکردنی مۆبایل هەروەها کەم خواردنی میوەکان و کەم خواردنەوەی ئاو ئەوە ئەتوانێت بلابردنی ئەو هۆکارانە باشتری بکات جۆرێکیان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مولولەی خوێن لە ژێر چاوە پێستی تەنەکە دەرئەکەوێ وا دەرەکەوێت کە ڕەش دەرکەوێت ئەویش بە لەیزەر چارەسەر ئەکرێت جۆرێکی تریان گرووفێک دروست ئەبێت واتە فات چوری لەو شوێنەیە نامنێ کە چوری لەو شوێنەیە نەما وەکو چاڵ دەکەوێ و سێبەرێکی بۆ دروست ئەبێت ئەویش بە جۆرێکی تایبەت فیلەر یان گواستنەوەی چوری چارەسەر ئەکرێت سواتە تەنها ئەم گرفتانە هەیە شتێکی زۆر قورز نییە ئەو هۆکارانەیە بەڵێ دەست و چاو خۆش دکتۆر